بله من ئێستا لە دیسان کۆمەڵێکی خەڵکم کە هەمویان زۆربەیان دەڵێن ئێستا ڕۆهاتوون لەسەر جاداکان دانشنێسە لەگەڵ ئەو خانمە قسەم کرد دەڵێ لە گوندێکی دوورە دەستی شەواتوون بە چەند شاخێک هاتیەپەڕێم لێم پرسی کە بۆچی ها تۆ وەزعەکە لە گوندەکەیا چۆنا دەڵێ خەڵک و کوشتن و بڕینێ خەڵک دەگیرێت سوپا خەڵک دەگرێت خەڵک دەکوژێت منیش هەڵاتوم ڕام کردو ترساوم دەڵێ بە پێ و بە کۆمەڵێک شاخۆوانەیە تێپەڕیوم تاک گەشتمە تێرە ئێستا لێرە دانیشتووە کە شوێنێکی نییە ئەوە گوننیوشتەکانێتی ئەو ماڵوشتەکەی هێناوە لەگەڵ خۆی ئەوەندەی کە پێی بکرێت لەگەڵ خۆی هێناوە بەڵام شوێنێکی نییە تێدا دانیشێ لێرە هەتاکو ئەو قامیش و نایلۆنەی کە دەیکڕن بۆی خێوەتی پێ دروستکەن ئەوەش گرانە لە توانای کڕینی هەندێکیان نایە دەڵێ من ناتوانم ئەوەش بکڕم لەبەر لەسەر جادەی دانیشتووە چاوەڕە دەکا خۆشێنە زۆر کەسی کرد بەو شێوەیە لەسەر جاداکە شەو لەسەر جادە دەخەون ئەگەر خەویان لێبکەوێت دەخەون بەڵام ئەوەی کە پێشتر من لەگەڵیان قسەم کردووە بیسومە دەڵێن زۆر جار بە شەو خەویشمان لێ ناکەێت شەوی واهەیە یەکیان دەیوتم من چوار شەوە دوو ساعت خەوتوم بە ڕۆژ ڕادەکشین لە برسیە و بە شەویش خەومان لێ ناکەوێت.